پرسیارتان لێ دەکەم ئیتر بە شەڕ نێن باشە لەسەر خۆت هەندێکی لەسەر خۆتانە هەندێکی لەسەر ژیانی خۆتانە و بە بەڵێ و نەخێر جواب دەدەنەوە باشە یانی بە ڕاستگۆی جواب دەنەوە نەڵێ ئەمە ها قسەی ئەوێت وەنیە بە بێ قسە بە بەس بگا پەیامەکە باشە ئێ سۆلینا لە ئیڤانا بەناوبانگترە بەڵێ یان نەخێر؟ بۆ هەردووکتان نەخێر؟ نەخێر وەکو یەک تقریبا وەکو یەک باش هەواداری ئیڤانا زیاتر لە سۆلینا وەڵا نازانم جواب بەڵێ بەڕاستی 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 جواب دەنەوە نۆرماڵە واز لە برادراتی بێنە ناتوانانی مەسەن ئەوە بکەی ژمارەیە مقارنە نا هەر نەخێر چونکە نازانێ ئێستا کە دەچینە جێیەکی لە بۆ هەردووکمان دێن ئێستا تۆ زانی چی خۆتان لە خۆتان لە خەت مەدەن مەڵێ برادەری نا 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 حەقی بۆی نییە ئێستا ئێمە خۆمان خۆمان لە خەتین و نەخێر کاک سۆران بۆ سەر دواتر نابێ نا ئێمە ئەو فیتنەی چۆن دروست کەم بۆ ئەخر تەماشاکە بە حوکمی ئەو مەسەلەن سۆلینە پێشکەشکار بووە لەسەر تەلەڤزیۆنی بۆ زۆرتر ئەم لە ناو پلاتفۆرمەکانی سۆشیال میدیا بوومە ئێستا کە بچنە جێیەکی هەردووک یانی بەرەو ڕووی هەردووکمان دێن باشە خواردنی دەستی سۆلینا خۆشە لە ئیڤانا یا بە ئەکیدی هەردووکیان یان بەڵێ یان نەخێرە دڵمان نەگەر باشە بە ئیڤانا جوانترە لە سۆلینا ئێ بەڵێ چۆ ئەدەست خۆش سۆلینا ئێ وایە کاکە تەواو باشە ئەخە بێمی کاجی شەرەوە بمیکە وەڵای هەردووکمان ئەسمەرین کاک بەس مەگە بە مەلام جامەگە هەردووکمان ئەسمەرین باشە شیرینی مامۆستا لە لای تۆ پیاو جوانترە یان ئافرەت ئافرەت معلومە ئافرەت جوانترە بەڵێ ئافرەت طبعا ئافرەت نەبێ ژیانیش دەوەستێ ئەسڵەن دنیا مامۆستایەک تەوقم بەرێ دنیا بۆ ئافرەت دروستکراوە من پێم وایە لە خۆرا پێ دروستکراوە چون دەزانی بۆ بۆ لە خۆرا پێ ئێستا ئێستا ئافرەتێک گۆرانی بڵێ بەڵام پ پێ بێ گۆرانی بڵێ هەر هەواداری ئەوان زیاترە دەنجێکی ناسک دەنجێکی جوان زەریف بڵێن بەیانانە گوڵ ئەگە دەپشکوێ دووڕەنگەکان بەیانان ئافرەت وەگە و گوڵە وایە باش بەڵام ئیدی پیاو بڕێک چوزانم بڕێک قەبەترە و بڕێک بەخوا ڕەزای یەک قسەت پێ قورسە. بڵێم بەڵێ. یەک قسەت پێ بڵێم یەک قسەت پێ بڵێم تەعزیەی ژنانیش خۆشە لەی پیاوان. وەڵا جا هەموو کارەکان هەموو شتەکان بە نەزەری من. ئیڤانا ڕەزیلترە لە سۆلینا. چی دانا بە قسەی دانێ نازانم چی دانێ ئیشارەتێکم بەرێ ئێ تەواو ڕەزیلم بەڵێ و نەخێر ڕەزیلم بەڵێ سۆلینا عەسەبیترە لە ئیڤانا. یا بەڵێ. بە سویدی جواب مەدەوە. بەڵێ. ئەڕە بەرکە لێ مەگەر توڕەم کە بەس دڵم نایە. نرخی نرخی ڕیکلامی ئیڤانا زیاتر لە سۆلینا. ئوپس. وەکو یەکە. نەخێر باش ئەو دەبێت ئەگەر واش نییە بڵێ وانە بەس نازانم من ئەوە دەبێت سمێنە تەلەفۆن بۆ محاسبی BGT بکەم. ئاخر ژماری بەرهەمەکانی فەرقیە کاک زۆران. ئەمن عائیلە ئەو ماشەڵڵا 15 بەرهەمی لە من دوو بەرهەم لە. ئاخر ئەمن باشە. فامیلیمە ها؟ فامیلی BGT. ئەو سەر بە خێزانی ئێوەیە بەڵام من بەڵام. هێشتا لە لە بینەکەیان مثلا سکوتەکە. قاسەڵێم و ئەگەڕێمەوە قاسەڵێم. تۆش زۆرت نەماوە. ئێ باشە. ئینشەڵڵا. سۆلینا شیرینترە لە ئیڤانا. ئیا بەڵێ. لا والله. باش. ئیڤانا و سۆلینا دەڵێ هەردووکمان بێ شانسین. نازانم. هەنێک جار ئەو هەنێک جار نا. باش. ئیڤانا لە سۆلینا نەرمونیانترە. من لەوە فێر بووم نەرمم تۆز. سۆلینا سۆلینا لە ئیڤانا زۆرخۆرترە. ئەو مەجالی تیانە من خۆشخۆرم نەک زۆر خۆر. خۆشخۆر. وەڵا ناخۆشخۆرە شتی وا دەخوا من هەر یەکسەر سناپەکە لادەبەم. ئەوها خۆی ڕۆبیان دەخوا سەروپێ دەخوا ئەخر وڵای کچ و سەروپێیان نەگوتووە. کورە جا ئەمە ئەمە بە سەروپێوە جوانی. وەڵا ئەگەر ئەوەی سەروپێ نەخوات دیارە سە ساڵ دوا کەوتووە. وەڵا ئەگەر سەروپێمان نەبێ کاک سۆران لە ماڵێ ئەگەر سەروپێمان نەبێ من ڕێک شارەکە بەجێ دێڵم نەک ماڵێ. ئەوەندە ڕقم لێیە نەوەڵا نوتێلای چی نوتێلا نازانم تامی چۆنە بەڵام حەزم لە سەروپێ نییە. چ خواردنێکە زۆر خۆشە لای تۆ؟ وەڵا بەس مریشک و ماسی دەخۆم دەنا گۆشتی کە خۆماڵی باش گۆشتی حەیوانە و شتانە ژیانە ناخۆم. فەوتاوە کاک حەمە. وەڵا باشە ئەوە پرسیاری ترە پەیوەندی بە خۆتانەوە پەیوەندی بە ژیانی شخصی خۆتانەوە هەیە ڕەئی خۆتان بڵێن ئامادەن ناوی خۆشەویستەکانتان بکەنە تاتۆ لەسەر جەستەتان؟ نۆ. نیوە بوو. باشە تا ئێستا بۆ خۆشەویستەکانتان گریاون؟ یانی خۆشەویست مەقسەدت لە چییە؟ کەپڵ کەپڵ. کەپڵ ئافەرین کەپڵ. دۆست. وەڵا گریایمە ئەرێ وەڵا. ئا یان نا؟ ئا ئا من گریایمە Next کچی وەڵا. گرینۆکم. ها؟ نێکست نێکست. ئەخ جوابی داوە ئەو جوابی داوە. ئێ دە وەڵامەکەی دیارە. نەخێر نۆرماڵە. نا هیچیان ناڵێم هەم نە نەخێر و بەڵێ نییە. لە لە کەرکووکا ماوەتەوە. خۆشەویستم نییە نە هەمە نە هەم وەرە. ئەی چی؟ ئەی بۆ ئەژی؟ هەز ناکەی زیادێکە خۆشەویست شتت نەبێ؟ بەخۆی خۆشەویست دەدا دەبم بەخۆی. باشە بەلێ. خەمتان هەبوو بە دوای گۆرانێکدا بگەڕێن لەگەڵ خەمەکەت خەمەکانتان بگونجێ؟ نایەوێ خۆم ئەیڵێم. بۆ خۆت بۆ خۆتی دەڵێ. من باش. هەبووە. درۆیەکی گەورەتان کردووە لێتان ئاشکرا بووبێت؟ ئەبێ بەناو میمۆرەکەی مێشکمان بچمەوە وەڵای نازانم درۆ زۆر میمۆری ناکەم. درۆیەکان. نەخێر یان بەڵێ؟ بیرم نایەتەوە درۆم کردبێ لێم ئاشکرا بووبێ فەرتە نەنرابێتەوە و شڵەقا بێتەوە شتان نەبووە. باش ئیڤانا ئیڤانا جوابی داوە. خوشکم ئەو زادەتم کەسەی درۆ مەکە وتم ئەو درۆ کەس مەکە. ئەو کەسەی ئەو کەسەی دەبێتە حەڵاڵی ئێوە بڵێ واز لە سۆشیال میدیا بێنێ واز دێنن؟ حەڵاڵ. مێرد. بەس فلتەر یەکەم ئەتوان بڵێم فلتەری بابەتەکانەکەم ئەگەر نا نا. ئێستا ئایان نا؟ نا. جواب ئەمن بەلێ. باش. ئەترسم دوای بە عەکسەوە دەرچێ. قەت هەبووە قەت هەبووە شەڕتان کردبێ بەمان قسەتان نەکردبێ؟ نۆ. ئەکید یەک سەعاتیش نییە. تخوا بە جدی؟ بەخوای. باش. ئەویش لە چاکەی ئیڤانایە نەک ئەو زۆر دڵی باشە بەڕاستێکی. ئیڤانا دەستپێشخەری دەکا بۆ ئاشبوونەوە. نا نا ئەو دڵی باشە. ئەو بەخۆشی دڵی باشە هەردووکمان نا نا. من من خەریکە باشە بم لە برۆی هەنێک جار لەو وەرەگرم بەڕاستەکەی نابێ ئەمە ئینسان تۆزە دڵی گەورە بێ نابێ بوغزە لە ناو ناخیا بمێنێتەوە چونکە قەت ئەیخوات. بوغزاوی نییە باش. باشترین برادەرم بووە تا ئێستا.